سەدان ساڵە، سەدان ساڵە لە وێرانە ماڵی خۆمدا کتکە کۆرەی گۆشەی متبەقی سوڵتانم. سەدان ساڵە حەوش و بەرەی خۆم واڵایە و لەبەر دەرگەی دزانی خۆم پاسەوانم. سەدان ساڵە ڕۆژێک دەبم بە مەیتەری والیی بەغدا، ڕۆژێک لە تاران کوتاڵم، ڕۆژێک لفکەم پشتی ژنی سوڵتان دەشۆم، ڕۆژێک گەسکم شام دەماڵم. سەدان ساڵە وەکوو چنگێک دانەوێڵە ئاشی مێژوو فڕێی داوم، هەر چواردەورم شارۆچکەیە و مێروولە دەمیان تێناوم. سەدان ساڵە کاسە سەرم منارەیە، کێ بێدەنگی تیا هەڵدەبڕێ؟ سەدان ساڵە نیشتیمانم نێرگەلەیە، کێ بێ بەدەمیەوەی دەگرێ؟ سەدان ساڵە لەبەر دەرگەی تەکیەی جیهان، جووتێک سۆلی پینە پینەم، کێ لە پێم کا بۆ ئەو دەشێم؟ سەدان ساڵە دوای تڵیشێک فڕێ دەدرێم، سەدان ساڵە دوای پینەیەک لە پێ دەکرێم. من پشتێکی بریندارم لە قامچی خۆم ڕاپەڕیوم، من لافاوێکی لاسارم لەو کەنارانە هەڵساوم کە تەنگیان پێ هەڵچنیوم. نانیشمەوە، نانوومەوە، بێ ئارامم، ئارامی من چرایەک بوو، ڕەشەبای دەورم خوێنی ڕشت. بێ بەزەییم، بەزەیی من دەریایەک بوو، دەمیان پێوە نا و هەڵیان مشت. نانیشمەوە، نانوومەوە، کە من دان بم، کوا دەرفەت، یا من یا مێروو. کە من خوێن بم، کوا دەرفەت، یا من یا زێروو. قەحپەن ئەوانەی پێم دەڵێن دان و مێروو برا یەکن قەحپەن ئەوانەی پێم دەڵێن خوێن و زێروو برا یەکن قەحپەن ئەوانەی پێم دەڵێن ماسی و چنگاڵ مشک و جەواڵ دەست و چزوو برا یەکن قەحپەن ئەوانەی پێم دەڵێن پەت و گەردن گوێزان و موو برا یەکن. وەرن خەڵکە وەرن خەڵکە لە نێچیر و زام بپرسن بڵێن توخوا خەنجەر هەیە زام تیمارکا؟ ڕاوچی هەیە نێچیر نەخوا؟ دە خەڵکە لە کا بپرسن قەت ئاگری ساردی دیوە؟ لە هێلانەی مەل بپرسن بە نیازی ماچ قەت مار دەمی تێژەنیوە؟ دە لە داربەڕوو بپرسن تەوری دیوە داربڕ نەبێ، دە لە کەرێکیش بپرسن گورگی دیوە کەردڕ نەبێ. قەحپەن ئەوانەی پێم دەڵێن ماری شیرین ژاریش هەیە، قەحپەن ئەوانەی پێم دەڵێن تەوری برای داریش هەیە. من پشتێکی بریندارم لە قامچی خۆم ڕاپەڕیوم، من لافاوێکی لاسارم لەو کەنارانە هەڵساوم کە تەنگیان پێ هەڵچنیوم، نانیشمەوە، نانوومەوە، بێ ئارامم، ئارامی من چرایەک بوو، ڕەشەبای دەورم خوێنی ڕشت، بێ بەزەییم، بەزەیی من زەریایەک بوو، بینیان پێوەنا و هەڵیان.